کارەساتە بەسەر هاتە، سەیری کەن و پێبکەنن پڕ لە ساتە. هەموو هەفتە بابەتی جوان لە کەناڵی دیمەن تیڤی بۆ پیر و جوان. گەرمە ساتە چیتر بەسەر هاتە، تەنزاویە، تراژیدیە، کۆمیدیە. وەڵا کۆمیدیە. حاجی پێم بڵێ وەزعتان چۆنە؟ کوی بلێ وەزعمان خراپە کوڕم. باشە لەبەر چی؟ ئەم سەردەمە قەباحەتە، مرۆڤی ئێستا ناڕەحەتە، قەناعەتیان هیچ نەماوە، کەس ئاگای لە کەس نەماوە، چاک و خراپ تێکەڵ بووە، گشتی بۆ پارە تێکچووە. گەرمە ساتە بەسەرهاتە کۆمیدیە. ئێ چیتر؟ لۆ خۆت تەمەشاکە. سەد زارم پێ گۆتینە، گۆتی تم پەنجەرە و مەنجەرەی مەکەنەوە، ئامان ژۆرێ پڕ تەیر و توار دەبی. باشە و ئەلان کو دەگیرێەوە؟ چونکی چین دەری؟ کورە تەیر و تواری چ؟ ناوەڵڵاوە هێسترەکەی خۆمەوە. کورە گورگۆ گورگۆ، دەو جەوەرە تخوا ئەمن بەلاش ناوم لێ نایە گورگۆ. ئێ وەڵڵاهی گورجش بانێ یەک مەڕ لێ نەدەترسا، بە قورعان مەڕە چ پێ نەدەخورا. کورە گورگۆ گورگۆ. بەرێ بابە بەرێ. کورە جێ پەلاکە سوور، هەستە ئەوە وەختی خەوێیەوە بۆ مەغریبەی. چ دەوێ بابە؟ دلۆ وازم لێ هەی، بە قوربانی چاوت بم. کورە خراپە کوڕم، خراپە بەو مەغریبەیە تو نووستی. ئەتو ها لەسەر ئەو فکرێت و ئەخرێتێ بە قوربانم، چیش بە من هەیە تو؟ کوڕی ناوەڵە چیشت پێت نییە، بەس مەن و مە خراپە کوڕم. بەخوای تاقەتم نییە بابە، هیچ ئیشت نییە من دەنوو. کورە خۆ دەرێ هەر دەنوو. ئەرێ دەواز لەو مناڵە بێنە، چی دەوێ لە گیانی؟ هەی ئەوە مندارەوە کچێوە دەرێ هێسترە، وەڵڵە هێستر بایانێ باری دوو گوندانی دەکێشاوە، ئەوە دوو هەنجی منە کچێوە کەچی مندارەوە. ئەوە چۆن دڵێ وای پێڵی؟ دەوازی لێ بێنە با ساعتە بە ئیسراحەت بخەوێت. کورە فیتە فیتەی قەتعکە کورە، ئەمن قەلبم بەو فیتە فیتەی تێک دەچیتن. دەزانین چییە؟ هەمکانی پێی نایە بڕۆ نییە ئەوەندە هەویرەی بکە سێ چار شفتەی جوانم لۆ بکە، هیوایەتم شفتەیە. وەڵڵاهی مەجالم نییە شفتەوە بۆ بکەم، بڕۆ delivery داواکە لە دەرەوە و بیخۆ تەواو، چونکە ئەچم خۆمە شۆمە چم بۆ ماڵی خوشکەکەم. هەی گوڕ بووی کچێ وەختی خۆشوش نییە، کچێ ئەتوو بەو مەغریبەی و بەو چارشەمەی وەختی ئەوەیە خۆت بشۆی، کچێ خراپە وەڵڵە هەمان پڕ جنۆکەی بەو خۆیانی هەموو قەلبت پڕ جنۆکە دەبی. دوایە نییە هەر لە لای هێوە با پێشت برێم ها، ئەوە نییە دوو نەفەر هەنە ژن مەسوولی هەموو ژنە جنەکانن، بەس عایدی مەغریبانن دەستنە حەمامان لە بۆ ژنان، کچێ شێت دەبی وەڵڵە نابی خۆش نییە چ عاری چ. ئەرێ دەبەسەواز لەو ئەقڵیەتە بێنە، ئێمە لە ساڵی 2024 تۆ هەر ئەڵێی نەنکمی باسی جنۆکە و ئێواران و شەوان و خۆشۆردن و خەوەکە، ئێرە دەبەسە؟ کچێ واز بینە، کچێ باس تووشی بسچێ و نیسچێ مەکە، بەو خوایە بسچێ و نیسچێ بەس عایدی حەمامێنە. کورە دەبڕۆ؟ کچێ وەرە کچێ نەڕۆی کچێ قوربان دەبم، ئەتوو چ دەکەیەوە؟ ئەتوو دەتەوێ مشکلەم لۆ دروست کەی؟ کچێ ئەوجا ئەمن پێم دەکرێ هەر لە سەید و شێخان. کچێ وەرە کچێ ئەجە وەرە لە سەید و شێخان بژێرم لۆکن ئەوەی جنن لە قەلبی دەربینن. ئەرێ دەبەسە واز لە ڕەزیل و چروکی بێنە، مەترسە پارە پێ سەرف ناکەم، عەیبیشم نییە، دەلا تۆی تر. ئاەت وەرم ئەی دەتش قەپات کە. قورعانێکمان تۆ شێت دەکەی ئەمڕۆ. فەرموو فەرموو تخوا ئەکشێنە سەرێ، فەرموو یاخوا بەخێرێن. هات فەرموو. فەرموو فەرموو. ئەدی کا دادەشەنمتان و نەینە بریاویشتان بینە بە. خۆرە خوایە من تووشی چ عایلەکی نە ژنە ئاقرە نە کوڕە ئاقرە، وەڵڵای نە عایلەکی فاشل. ئەتوەرە نییە خەو لێ حرامی خەو. حاجی کەرەکەت فرۆشت؟ زانە؟ چی لێ هاتەوە؟ تەمەشاکەتە. جا گورگۆ کورە ئەوە چ کەر کرد؟ هەی کەر ئەرێ وەڵڵای. کورە دە بابە خەوم دێ. هەی دەرێ لە تەویلەی. بەسکە کورە. گورگۆ. ئێ وەڵڵا هەر هەژار. گورگۆ. بابا. کورە ئەستا کورە وە چ هەرا؟ چ بابا؟ هەوە چ بوو کچ؟ بە قورعان قەومە. ئادێ ئاجە قوڕمان بەسەری بوو. ئاجە ئەوە نییە. نەمگۆ نەمگۆ هجومە هجومە لۆ عەمامێ. چیادێ بابە چیادێ. بسچێ و نیسچێ هجومیان کرد لۆ داکرد بە قورعان. ئێ باشە باشە ئەمن دەرهەقی بسچێ و نیسچێ دێم. کچێ ژنێ لۆ وەت کرد کچێ کچێ لۆ مارێ من کاول کرد لە ڕایە خوا. وەرە کورە وەرە ئەو بابم بنوو بابە. کورە وەرە ڕەقەمم دێ کورە. ڕەقەمی کێ؟ ڕەقەمی ڕەقەمی ئەوە شێخ ماجیم بدێ. شێخ ماجی. دەی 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 زوو زوو. ئا ئەوە ڕەقەمەکەی بابە بەخوای تاقەتم یەم. قەت شتەکتان پێ ناکرێ ڕاوەستە. ئەوەی دووەم هەوا. ئەوە هەوا. ڕاوەستە ڕاوەستە. والله ليش قدرت عاسمان 0750. بزنەکە چی لاتەوە؟ گەوهارێ ماڵم گەوهارێ سنگە بەحری کەوسارێ. وەڵی ئەم خەڵکە زۆر سێرن زۆر نازانم بۆ خاک و وڵاتی خۆمانتان لا جوان نییە. آخر چیەتی خاڵە؟ فەرمەوە هەمووی سەوزاییە ئەم بەحرە جوانە لە بەردەما ڕوا. وەڵا من وڵاتی خۆم ناگۆڕمەوە بە هەموو دنیا هەموو دنیا. لە چاویەوانی کاڵێ وڵاتی خۆمان ناخۆشە. حتما بۆ مەکەن بۆ خەیار و ماست. ناوە حەمەزا. هەلۆ چیەوە خاڵ ئەڵێ ئەڵێ خەیاڵی داوەشێ یاخوا. تەلەفۆنەکە ئەمەتە. ئەمە چی ئەمە خەیارە؟ یەک دەقە. حتما محسین وانە ماستیان لێ بڕاوە. الو مرحبا. مەحرەبا. الشيخ ماتي بمانگەیە قوربان دەبوو. مەبەستە ماجی مریشکە یان کەڵەشێر؟ کورە شێخ ماجی کورە وەختی سوحبەت و ئەوەی نییە قوربان دەبم. کورە وەرە نییە بە قورعان تووشی دەردی خۆمان بووینە. ئەرێ بابە تۆ چی لەم لەوێ؟ چی لەم نێ با تێبگەین؟ کورە ئەوە بسچێ و نیسچێ هجومیان کردە بسچێ و نیسچێ لێیان داین. ئێ یعنی ئەمانە پورتن هاتوون. کورە کورە پوری چێ خۆزیا پور با لە عەمامێ لە عەمامێ هەرێ وەڵا لە عەمامێ لێیان داین. کاکە نییە پڕی ناو قەلبی بووە پڕی ناو قەلبی جن بووە. ئەها ئاگاو لە خۆ بێ جن قورسە ها دوایی لە بنی پێتەیە لە ناوقەو بەرە خواتر ئیش ناکە ئاگادار بە. ئێ چ بکەم بێ ئەقرا بێ ئەقرا هەندم لەسەر چی خۆمدا هەندم هاوار کرد بەو مەغریبەی مەچوە عەمامێ ئاخری بەجێ نەکردم چوو لەوێ درەڕان لێیدا. بابە خەتەرە کاکە خەتەرە کە لێی نازانن بۆ ئەکەن. تۆ واز لەوانە بێنە نازانم باسی حەمامە و مەمامە کرد بێم دەستێ بەم لە پشت و بۆ تەنافەکەیە هەڵخەم. کورە ناچ کورە تۆ بەحسی چ دەکەی کورە قوربان دەم بەحسی چ دەکەی کورە کاکە ئێستا ئەمە نییە جنمان هەیە چی لێ بکەین؟ ئا باسی جنەکەی ئێ پەرداخێ بێنە تۆزێ سۆدەی لیمۆی تێکەی بە شەرەفم یەک خەیاڵی هەیە وەکو کۆپتەر فڕ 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 بە ئاسمانە ئەو سوڕێنێتەوە. کورە وەڵڵاهی کورە شێخ با شێخ ماجی نییەوە کورە شێخ ماجی ئینسانێکی محتەرەم ڕێک و پێ قسە. ئەمانە زۆر سەیرن بابا کە نازانن ژن بخۆن مەیخۆن ژن ئەبێ پیاو بیخۆن پیاو. کورە وەڵڵا هەبی نەبێ وە سەرخۆش بەوە. کورە گورگۆ کورە هەستە کورە ئەو ڕەقەمە غەڵەتە داتە منەوە. کورە ئەوە سەرخۆش بوو ئەو قسەی لەگە من دەکرد ئەوە هەر بەحسی ئەو سندان کوشتێ و بینە و بەردەتێ ئەوە نییە ئەمن بەحسی چ دەکەم ئەو بەحسی چ دەکاتەوە. ئێ ڕەقەمەکەم دایە خۆی بابە من چیشم پێت دایە لە چیان ڕەقەمت کرد تو؟ کورە بەحسی کە چیان ڕەقەمە؟ ئەوەتا ئەوەتە لۆ ئەو ڕەقەمەم کردی ئەوەتا ئەوەتە ڕەقەمە نەدا من. کورە کاوە قوربانی چاوتم ئەتو لە باتی 50 50 لێدایە. ئەوها ئەی چی؟ هەمکانێ دەزانی چە پێی ناوێ. یاڵە هەستن با بچینە کن پلکە عەلیمێ هەستن هەستن وەرە داخت بینە بینە. بە قورعان نارم باوکە غیرەتی ئەوەم نییە تۆ حەزەکەی ئەتو بگرم لە پشتان بێ باش نییە؟ بە قورعان ئەمنش دەترسێم دەستم لە خنخنۆکەی بنێتن فراقم لەوە ببڕیتن. وەڵا بۆ چی لە باوکە؟ گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێ بکەنن پڕ لە ساتە. عافیەتە ئەرێ واللە واللە. ئەوە شارێ چاک ئەوە هەرەی ئای دەست خۆش هەرێ واللە عافیەتە عافیەتە. السلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. هەڕەوە بەخێر بێ. خوا عەبدکارە بەرێ سەعید شینە و ڕەشە نهاتن ئێرانە؟ شینە و ڕەشە ناوەڵا هێشتا نهاتن. مام سەعید گیان خواحافیز. سەد چاو بەتەما بوو بێن؟ بەتەما بوو بێن ئێرانە. ئەرێ ئەتوو وەرە بە من برێ ڕەشە و شینە پارەکەیان وەرگرتیەوە؟ کورە نا هەڵ چاوەڕوان دێ پارە پارە دێ کابرا ڕۆییە ئەدی مهندس قوڕ بەسەری منی نەکرد پارەی لەو نەگرت قەول و مەشروع لۆ بکا مهندس ئێدا ڕۆی ئێستاش نەهاتەوە. ئەو مهندسە هە نەگیرایە؟ نەگیرایە نەگیرایە. ئەرێ ڕەو ئەتوو وەرە بە من برێ ئەوە پارەکە چەند بوو؟ پێنج دەفتەر پێنج دەفتەر. قوڕ بەسەری بوو. دەی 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 ئیشاڵە ئیشاڵە ڕەشە و شینە لە بۆت وەردەگرن ئیشاڵە خەبەرەکی خۆشیان پێیە. تەمای خوای. ئیشاڵە ئیشاڵە بارێ هەموو کەسەکی ڕازی با چایەکە لۆ بینم. سلام علیکم. علیکم السلام. باشە شکۆ ئەحواڵە وەر. سلام سەرچاوم بەخێر بێ. باشم باشم. چۆنی ڕەوش گیان باشی؟ بەخێر بێ. ئەوە چی ئەڵێ کورسیەکە گەرمە بۆ خۆ بای چی بووە؟ کورە ئەمن مردیمە. بەخێر بێن ڕەشە شینە. چۆی سەعی گیان باشی شکۆر؟ پسای ئەگۆستان کردو کاکە لەگەڵ مهندسەی. براکەی باوکم ئەوە ئەویش ئاگادار بوو کابرا لە تورکیا بوو بەڵام برادەرانی مافیای ئەوێ وتیان ئەم کابرای ڕۆژدە دە لوبنان. ئێ لۆ شەسی من ڕۆی لۆ لوبنان لۆ لەوێش پۆتی شکاندیە غاریدایە. ئێ لۆ ئاخر بەس. بەقوربانە بم کابرا ڕۆشتۆ خۆ قابیل لە چی لێکەین ئینجا ئەو برادەرانی ئەوێ و مافیاکان ئەڵێ کاکە گیان پارەمان بەنێ با بچین لێ بیگرین. ئەدی ئەم شێز وەرەقەم نەدایان گۆ هەر ڕۆژێ دانگۆ دە وەرەقەم دێ و دە وەرەقەم دێنێ. ئێ کورە خۆ شێز وەرەقە لۆ خۆمان نییە بابە خێر سەرفی ئەو مەوزوعەی دەکەین. کاکە گەر خێرمان پێکەی ئەگەر سەرفترە و زەکاتمان لێ دێ با بزانین. کاکە ڕاو با تێی بگەیتن. زۆر سەیرە تێگەیەنە شینە بەڵام من تەحەمولی ناکەم. کاکە برادەرێکی ڕەشەی هەیە لە لبنانە. ئێ ئەوە چ فەرموو. خزمەکی لەوێ مەسوولێکی گەورەیە. ئێ ئەوە مەسوولێکی گەورەیە. مەوزوعەکەمان گەیاندە وێندەرێ. ئەو گەیاندتان وێ. کابرا گۆتی کاکە بڕەک پارەم لۆ بینن حەتە بدەمە جەماعەتی خۆم ئەوە مافیانە لە وێندەرێ. ئێ. ئەوزە نییە ئەوان لە بۆمان دەیبینن و دەیگرن و دەیهینەوە ئێرە بەس پارەیان بدەی بدەی. بێ پارەم شتە ناکەن کابرا کەسێکی لێهاتووە بەسەری ئەو ڕەوفە بە چاوی ڕەوف خوا ئەو ڕەوفەم لێ بسێنیە خوایە دەردێ بۆ ئەو ڕەوفە برێری دەرمانی نەبێ پارەکە بۆ ئێمە نییە. ئێ کاکە زانم بۆ ئێنگۆنێ بە دیسان دعای چەین دەکەن لێم. کاکە ئەڵێ یەکی سێ وەرەقە. سێ وەرەقە. ئا دوو کەسە لەوێ بەڵام مافیان نەگاڵتە باوەڕە هەبێ بەو چاوانەی ڕەوف چەقۆیان لە زەلام ماوە بە مەکینەی خەیاتی دووریانەتەوە لە خەستە. ماشەڵڵا. ئەوە ئەوە. یعنی ئەو جارە پارەتان دەمێ ئەنگۆ مهندسەکەم لۆ ئەوە دەکەن؟ تاکید. کە ئەڵێ پارەمانێ ئەوە ئەزانێ بۆ ئێمەیە. ڕەوف یەک قسەت پێ بڵێم کاکە ئەو پارەی تو حەڵاڵە. حەڵاڵە؟ پارەی حەڵاڵ مستحیلە بچی دەگەڕێ دەگەڕێ دێتەوە ناو باشی خۆت. تەمای خوای. هەوکە ئەمن نییە لە وەختی خۆی چاکەکەم لەگە چێشکە چ کرد. چێشکە و؟ ئا چێشکە چێشکە. چێشکە کرد چاکەت کو لەگەڵ کرد؟ ئەتو دوا باز دەکەم لێ دەکەم. سەیرە ئیسا کە پیاو بوو چاکە لەگەڵ هەموو شتێکا. ئەدیکو ئەوە کوڕەکەم ڕێک بەدعەمەل بوو بەدعەمەل نا یعنی بڵێ عەجول بوو. چێشکە چی گرتبوو دەگوی لە دووباری دەچێت بکرد گوتم لەی زلەکەم لە بنجێ لە چێشکەم لێوە گرت فڕاندمە لە ڕای خوای. ساڵ چوو ساڵ سوڕاوە بەسەری ڕەشێ ڕۆژی چووینە سەفرەی چووینە سەفرەی نازم کوڕێم بزر کردبوو. وەڵا خۆمان لەناو غاباتەکی گەورە دیتەوە غابات چ غابات هەزار بە هەزار نە سەری دیارە نەبنی خێزانم دەلەرزی دەلێ چمان لێ دێ وەڵا سەر وەختێکی خشە خشە هات. بەسەری ڕەوف مارە ئەو مناوە ماری زۆرە ها شین ئاگاو لە خۆ بێ. مار نەبوو. مار بووە کاک. نا، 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 دەیناسور بوو. دەیناسور. دەیناسور هاتە دەرێ ئەوەندە زەندەقمان چوو. وەڵا وەکی هاتە دەرێ پێکەنی کە پێکەنی ئەم مرتاح بووم. خێزانم گوتی دەبی چمان لێ بکە گوتم نامەترسێ وە دیارە دەمانناس. وەڵا هاتە پێش گوتی ئەمن نەتووی دەناسم. گوتم ئەتو کۆمنی دەناسم؟ ئەمن دەیناسور نیمە. گوتی نا لەوەت خۆی چاکەر لەگەم کردیە. گوتی چێشکەکی ئەوەندە بووم ئەتۆ منت ڕزگار کرد نەتێش بالم بشچێنن. یعنی شینە کوردیەکەی فول بوو؟ ها، ها، کوردی ها. قسەیە کرد. وەڵا کاک گوتی ئەمر کە خزمەتت کەم بەسەری سعیدی. ئەوەتە دەی. ئا وەڵا کاکە گوتم هیچمان ناوێ وەڵا بەس ڕێمان پێ پیشاندە ڕێمان بزر کردیە. ئەی هەوە. گوتی وەرنەتوم ئەوە وەرنەتوم بزانە نەمێش باڵی بشچێنی بە باڵی ئەوای کرد بە باڵی. وەڵا وەچا ڕۆیش ئەمەش چوینە دووی چوینە دووی گەیشتە سەر جادەی گوتی ئەو ئەوە جادە هەر ئەمرە خزمەتەکتان دەوێ لە خزمەت گوتم زۆر مەمنون ڕاست ڕۆژی. یەعنی نییە بزانە چاکەکەم کردی هاتەوە جا ئەوە ئەوە شینە ئەوە کورە کو نابی بابە کو نابی؟ شینە مەبەستە غاباتی ئەمەزۆنە؟ کورە نا نا ئێرە پشت شەقە لە چی خوارێ غاباتە چ گەورەیە؟ کاکە بۆ نابێ ئێوە زۆر سێنن باوەڕ بەو شتانە ناکەن کورە کاکە ئینسان کە پیاو و پیاوەتی لەگەڵ خەڵکا بکا یەتەوە ڕێگای بەسەری ئەو ڕەوفە بە گیانی ڕۆ بە خەبری باوکی ئەو ڕەوفە من شتێکتان بۆ بگێڕمەوە ئەوەتی وەی کوڕم لە تەوالێ دەهاتە دەریانە مارمێلکەیەک ئە ئاوا خشەی کرد قەریب و قاچی پیان و قاچیم کرد بەسەری شینە نەمێش بیکوژێ وتم کاکە نەیکوژی گوناحە وە خۆت دەزانی تەبیعەتی من چۆنە شینە ئەنجا کاکە من نیازمە بوو سەفەرێ بکەم بڕۆم بۆ خارج بە قاچاخا بڕۆم. ئەوە نەبوو کە پێم وتی ئەها جارە ها پێم وتی بابا ئەها بیرەکەیتەوە ئەها ویزەت وەرگرتبوو ویزەت وەرگرت؟ نا وەڵا ویزەی نا بە قاچاخ وەبوو گوتی بە قاچاخ وەش چون جانتەی بکڕی. بە ڕەحمە لە قەبری مردوو. باشە کاکە بۆ نەچوینە ناو چوپانە ویستمان بڕۆین بەرەو ئیجە و ئیتالیا ڕۆشتین ڕۆشتین بۆ دووسێ شەپۆلینە وەڵا بە چاوی ئەو ڕەوفە ڕێ قڵە بووینەوانێ کە قڵە بووینەوانێ هاژەیەک هاودەمێ کرایەوانێ شینە. لەگەڵ هاتە دەران و خەریک بوو ئاوا قەپمان لێ بگرێت و وەستا کابرا هاتە دەرەوانە کە سەیرەکەم چی قرش قرش ئاوای کرد وتی شێوەی تووەکەم کاکە ڕەشە وتم لە کوێ وتی من وەختی خۆی نییە نەوەکەم بۆی گێڕاومەتەوە ویستێتی کوڕەکە و بیکوژێ ئێوە پیاوەتیان لە نەگەڵ نەوەکەی منا کردووە. لە بیری مایە. ئەها. ڕۆحت دەخۆم ئەرێ وەڵا وەتە دەی. ئەوە چۆن کاکە ئاوا دەمی کردبووانێ نییە بەسەری ئەو ڕەوفە بە چاوی ئەو ڕەوفە دانی کلۆر بووە هەنی هەر خستیە ناو دانی وانێ هەر ناو کلۆرەکە و دەمی داخست و هەتاکو ئیتاڵیای بردین. پیاوەتی یەتەوە ڕێگا و ئنجا تۆ دوودڵ مەبە. ئەوجا برام کابرا گۆتەنی زۆری لۆ کەمەی نەبێ. نا وەڵا کاکە ئەمگۆ ئەمن عیلاجیم بکە. عیلاجی تو کاکە. ئەرێ بەخوا برام. کاکە ئێستا یەکی سێ وەرەقە دەبی ببتە شەش وەرەقە دەبی لۆ کابرای بنێرین ئەویش تەوزیعی سەرجەمات دەکات دەچن ئەو کابرای لەناو شوقەی دەگرن لە بەتانیەی لوول دەدەن لۆمان دەین لەو ئێرە. یەعنی هێژێ سێ وەرەقەتان دەمە کاکە گیان تۆ ناتەوێ کابرا بۆ بخەنە ناو تورەکەوە ئاوا بدەنێ موهەندیسەکە خەڵک بڵێ بایەعی وەرگرتووە بابە بایەعیشی موهەندیسەکە گرتووە. ئەرێ ڕەشە ئەوێ جارێ گۆتت لون ناو تورەکەی دێنم دێنم و هەنەتی ناوە ئەوێ ڕۆژی سا پارەم دایە گۆت تورەکەم دەست نەکەوت تورەکە نەبوو لەو کاتە لۆ نەبوو کاکە نەبوو بەڵام ئەمان ئەیهێنن بۆ قوربانە بم پارەکەمان بەرە با بۆیە وازانێ بۆ ئێمەیە ئەمە من ئەمە منی کوشتۆشینە. ئەو کە دەتەوێ مهندس لۆ بینن سەر ئەو سەرەمان نیە خزمەتی خزمەتی جەنابت دەکەن. ئەرێ کورە ئەمە ئەو چاوەڕوان ئەم مهندس لۆم بینە ئێرانە ئیت خۆ سەعیدەوە ئیشە. ئەکو کاکە نییە حەولمان دا هەتا گەیشتینە لۆ دەینی تەواو. کاکە هەر پارم لەسەر پینە ها گۆتان دەین ها پارم لەسەر پینە ها گۆتان دەین کاکە کو دەبی ئەمتان خلاص کرد ئەمتان پەپوت کرد. کاکە ئەم کە نییە ئەتو ئەتو ئەگە پارەت پێ بماندێ با بچین ئیشەکە با بڕۆی کاکە نایە با بڕۆی هەسە. لە لبنانیش بڕوا. هەسە با بڕۆی با با نەڕواتن چاوەکم لە لبنانیش بەس شەش وەرەقە بچتە لیبیا هەناگەینێ بە قورعان. بەڕاستە؟ ئەرێ بەخوا. شینە ئەمە وا ئەزانێ بۆ خۆمانە پارە کاکە با بڕۆی ئەو نایەتە پێشە. ڕا ڕا خورە بخوا ئەوەندە پارەم پێ نییە شەش وەرەقەم پێ نییە کاکە بە قورعان. ئێ قەیدینا شەش وەرەقەت پێ چەند پێیە؟ 500 هەزارم پێیە. ئێ کورە گوناحە شتەش لە سەدا دەبێ. کورە من پێمە کاکە قیر و سیا لەبەر خاتری تۆ وەی خەمە سەری تەواو. ئەو دوای بە چی لێ بکەین؟ ئەها دەست و دڵەکەی منیش ئاوایە کاکە. خوایە ئەمە دڵمان زۆر سەعید دەرێم پارەت پێیە تو؟ نا وەڵا یەک چاو فرۆشتیە بەس ئەو 250. ئێ بزانە پێنسەکەی لێ وەرگرە تەواو. بینە کاک خۆم بزانم. کاکە ئەوە 100 ئەوە 200. کورە مەژمێرە برام قابلە سی قەلەمان نییە. شینە شینە 25 زیادە شینە. کورە زیادە لۆ تەرتیب کاکە بەس بۆ گوندی شینە. هەستە با بڕۆ. شینە. کورە ئیشەکە بۆ جێبەجێکردن با کابرا نەڕوا لە. ڕەشە بە قوربانم ئاخر پارەم لەکن نییە. سەعید دەرێم ئەندە پارەم نادەیێ؟ کورە دی پێتم نەگۆ یەک چاو فرۆشتە بەس 250 پێیە. تو ئەرێ ڕەو تو ئەو خوایە تو ئەو خوایە ئەتو ئەقرت هەیە؟ بە قورعان نازانم ئەقرم هەیە ئەقرم نییە. هی کورە باشە باشە وەڵڵاهی ئەتو هیچ ئەقرت نییە بە قورعان ئەتو زگماک هێڕی باشە ئەخر ئەوانە هاتینە دانیشتینە کورە ئەوانە گورگن کورە ئەوانە درۆزنن باشە تو کو بڕوات بەوانە کرد دوای ئەخر لەسەر ئەو هێڕ و هوڕاتەی خۆت پێنج دەفتەر لەولایە مهندس بردی لەولایە شێست وەرەقە ئەوە ئەوانە هەر پارچە پارچە لە هەزارێ و پارچە چەند لێستاندی ئەو جارە هەر لە پێش دیسان لە پێش چاوی من 500 هەزارت کرد دانێ کورە تو چەند بێ ئاخری کورە کورە ئەمن دوو جار پێم گۆتی بەجێ منم نەکرد بەس ئەتو تێ ناگەی ئەمن گۆتم ئەوەتە دەی یەعنی وە نییە کورە. ئەو ئاقل نەبوومە ئێ سەعید کتاوەکەم ئەمن ئەوام لە چاخیان تو ناسی ئەم بەسایەتی ئەو پارەم داوانە. ئەسە خوا لۆ نارێ وەڵا عادی تووە ئەوجە کاکە چایەخانەیە چاچی دێتێ خراپی دێتێ دزی دێتێ کورە هەموو شتێک دێتێ پیاو چاچی دێتێ چایەخانەیە بابا ئەتوەرە بەم برێ چێ پارەی چایەکان دەدا. بەقورئان پارە کاکە بنووسە دەفتەری بنووسە. ئێ باش باش سەعید درێ ئەو هایان کرد ئەمە هەن قسەی ئەویان کرد گوتم بەشکم پارەکەم لۆ دێتەوە و مەهەنزەکەم لۆ دێنێ بەندێ ئەو پارەشم دانێ. کاکە ما دەڕۆم. بڕۆ بڕۆ دەیبینەوە دەیبینەوە. قەسەم بەخوای حەتا تو مابی چاوت بەو پارەی ناکە ئەوە ئەوە عەزیانە عەزیا ئەوە نییە ماری بە زندیتی قووت دەدەن زگماک هێڕ و هوڕ. گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێ بکەنن پڕ لە ساتە. لەگەڵ تۆمە. وەی وەی لەو ئاوە چییە وەچیە وەڵا وەڵا وەزعەکەی بە وەی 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 خۆش بوو پێکەنی بە دیاریەوە ها خۆش بوو. کچێ پێکەنی چ چ کچێ وەڵا عەیبە بە قورعان عەیبە وەڵا نیا خەرک تەمەشای دەکردین کچێ لە ناو سەیارەی لە جادەی لە ڕێ وەڵا عەیامان چوو بە قورعان عەیامان چوو. با یەک شتێ پێ بڵێم وازت لێ ناهێنم تا پێم نەڵێی بۆ بەدەم ئەو کچەوە پێکەنیت. ئی کچێ کاکە چیهان چیهان بەس پێکەنیم کا وەڵا نازم لەگە چێشتا. خۆ دەبێ پێم بڵێی تێگەیشتی خۆت پێم ئەڵێیت دەی پێم بڵێ. ئێ لە چێندەر پێکەنیم لە چێندەر. لەو مۆڵە گەورەیە حەیای منێ بردەوە نە پێ بکەنی بە دەمیانەوە باسی چیەکەی بۆ من. ئێ کچێ دە باشە هەر لەوێ پێت بگۆتبا بتگۆتبا وەرە بزانم لۆ پێکەنی حەتا ئەو کاتی وەڵا هەر لە فکریشم نما نازم لەگە چیهانتا. ڕاستەکەی ئاخر نازانی تەبعەن نازانی ئەوەنە پێکەنی بە دەم ئەم و ئەوەوە نازانی لەگەڵ کامەما. بزانە. پێم بڵێ با وازت لێ بێنم. ئێ کچێ وەڵا نازانم لەگە چێتە هەتو نیا وەت بگۆت با لێم دەر بەخوا ڕا لچ لێوێ خۆم دەبرنم پێ نەدەکەنیم ئەم زوانم هەتو لەگە چتە نازانم بە چش پێکەنیمە. تۆ ئەوەنە فەقیر نیت ئەزانم چیو کردوە چو نەکردوە ئینجا خۆت پێم بڵێ بۆ پێکەنی. کچێ وەڵای وە گەر شتەکەم بەبیر هاتبیتەوە مەوزوعەکم بەبیر هاتبیتەوە. چاک چاک لەبیرتە ئەبێ هەر پێم بڵێی بەدەم کێوە پێکەنیوی تێگەیشتی؟ کچێ واللە نازانم کچێ بیلا نازانم کچێ تر لەرام ئەلعان چ لەخۆم بکەم کچێ نازانم لەگە کەنجی شتە لەگە چتە نازانم بوو پێکەنیمە. ئەها کچەکەی ئەم سەری ئەم سەر بیرت کەوتەوە؟ کچەکەی ئەم سەری ئەو سەر کچێ واللە 50 کەس لەو سەرێ 50 کوڕ لەو سەرێ نا نازانم بە قورعان نازانم واللە نازانم. پێم بڵێ چیت هەیە لەگەڵیاتا پێکەنی؟ ئەی هاوار ئەی هاوار خوایە هاوار خوایە خوایە هاوار دەماری پێکەنینم بپسێنی ئەمن نازانم بە چ پێکەنیما من. ئەو قسانە بۆ من نەکەیت ئەبێ پێم بڵێی وازت لێ ناهێنم تێگەیشتی؟ کچێ وەڵڵا بمزانی با ئەلعان پێم دەگۆتی بەس نازانم لەگە چتە. ناوێری پێم بڵێیت پێم بڵێ دەی. کورد لەسەرم من ڕاقی تەمارە وەڵڵا نازانم. ئەو قسانە بۆ من مەکە پێم بڵێ بۆ پێکەنی؟ ئا بەبیرم هاتەوە ئێ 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 کچێ وەڵڵا نازانم بە قورعان نازانم ئەی هاوار ئەی هاوار نازانم. بەبیرت هاتەوە خۆت وا دوت پێم بڵێ دەی پێم بڵێ پێم بڵێ بەبیرت هاتەوە. وەڵڵاهی وەڵڵاهی ئەوە کۆمیدی ئەوە بەس کاکە کورە ناوێری پێش بکەنی بە قورعان ئێستا پێ بکەنی دەری بەچی پێ بکەنی نا وەڵڵا نا وەڵڵا باشە لۆ ئەم تەلەفۆنەکی لۆ یاسینی نەکەم برێمە یاسینی برێم لە دوکانی قاپ و قاچاغی گەلە جوانی هەیە ژنیش بەخۆی هیوایەتی قاپ و قاچاغە ڕاست نیە دەستی بگرم بیبەمە دوکانی قاپ و قاچاغی برێم بە کەیف خۆت قاپ و قاچاغی ئەگرە بەشکم بەس ئەوەی بکا خوایە لە بیری بستەوە لە بیری بستەوە بەس نەرێ بە چ پێ دەکەنی ڕاوە تەلەفۆنێکی لۆ یاسینی بکەم. ئەو قسە لەگەڵ کێ ئەکەیت؟ ها؟ قسە لەگەڵ ئەوە ئەکەی کە بەدەمیەوە پێکەنیت؟ کچ پێکەنینی چ عاری چ ئەم گۆتم تەلەفۆن لۆ یاسینی دەکەم یاسین. ئێ؟ ئا گۆتم قسەی لەگە دەکەم دەرم یاسین دەرم بزانم لە دوکانێ یان نا. ئەچنە دوکانی کاک یاسین؟ ئا دەزانی چیە دەچنە دوکانی یاسینی بە کەیف خۆت قاپ و قاچاغی ئەگرە حەز لە قاپ و قاچاغی نیە بینە نیە بە کەیف خۆت لۆ مارێ بینەوە چی دەینی بە حەز دەکەی هەندێکی لۆ مارێ داکیشت بینەوە بە کەیف خۆت. ئەتێ بۆ شتان هەڵمخەڵەتێنی؟ هەتا ئەچم ئەو چایە ئەهێنم. بە بیر خۆت هێنیتەوە بە چی پێکەنیویت ئەوەنە مۆڵەتت هەیە تێگەیشتی ئەگینا بەینی من و تۆ تەواو. کچە دەوەرە بکە لە ڕای خوای کچێ واز لەو مەوزوعەی بینە واز ئەی هاوار ئەی هاوار وەکی بنیشتی ڕا بۆ مەوزوعەی وەنووسایە ئێ باشە تخوا باشە فکر لە چ بکەمەوە ئەم برێم چ هەتا باشە باشە دە سەعید فکر کەوە دە فکر کەوە فکر کەوە بە چ پێکەنی ئێ لۆ پێکەنی نازانم ڕاوەستە تخوا ڕاوەستە بە چ بوو بە چ بوو بە چ بوو. ئا ها کابرا کابراکە جێڕ دەڕۆی تەمەشام کرد کورە نا وەڵا بەی پێ نەکەنیم گوناحە وەڵاهی ئەم بە ئینسانی وا هەر پێ نا پێ ناکەنم خوا دروستی کردیە بە هەر نەوعەکی بیتن ئا بە پیرێژنەکە پێکەنم پیرێژنەکە گوتت گوتە چیشەکە گوتی وەرە کچێ تیتک بەڕشک وەڵاهی ئەوەش پێ نەکەنیمە بە قورعان بۆش پێ نەکەنیمە قابلە چ داکە بە چیشی خۆی گوتە تیتک بەڕشک. ئەها ئەوە دەزانم لەگەر چیتی ئەوە بە فکرم هاتەوە. ئەوە ژنەکە دەعای ئەشیا لە مێردەکەی دەکرد، مێردەکەشی ئەوەندە ڕەزیل بوو، ئەوەندە ڕەزیل بوو نییە شتی لە بووینە دەکڕی نییە بێ کرەوە خۆ کۆمیدیەوە ئەوە واقع گریان هەیە ئەوە دەبی لە بۆی بگریەی قوڕ بەسەرێ ئەوە باشە بەس پێ بەسەر یا الله. بیرت کردەوە؟ ها؟ بە بیر هاتەوە؟ دەزانین چەژنێ بکە لە ڕای ئەو خوایە واز لەو مەوزوعەی بینە واللە شێتت کردم باللە شێتت کردم حەقت لەسەرم نما بە قورعان حەقت لەسەرم نما نازانم بە چ پێکەنیمە کچێ تو لۆ بەو پێکەنینەت گرتیە. من چیم بە تۆ وت؟ نەموت هەتا ئەو چایەیەنم بیرت بێتەوە؟ بیر کەرەوە وازت لێ نایەنم من و تۆ جیا بینەوە لەسەر ئەو مەوزوعە ئینجا جوان بیر کەرەوە. دەزانی چیە ژنێ ئەتو نیە لەسە لەسە لچی دارێ وەرە خوارێ شەیتانی بە نەعلەت کە واز لەو مەوزوعەی بینە ها. دەزانی چیە کاکە دامنا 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 پێکەنیم بەس نەمزانی بەس پێکەنیم بەس سوندت لۆ دەخۆم بە کچان پێ نەکەنیم. ئەو شتانە لای من ناخوا لەوانەیە یادگاریەکت هەبێ لەگەڵ ئەو ئافرەتایە بۆیە پێکەنیوی لەوانەیە بیناسیت پێم بڵێ بۆ پێکەنیت با وازت لێ بێنم دەی چاوەڕێ دە بەسیکە تخوا دە بەسیکە وەڵا شێت بووم بە قورعان شێت بووم وەڵا شێت بووم وەڵا پێ نەکەنیمە بە قورعان پێ نەکەنیمە. ئەو دەنگ بەسەر منا بەرزەکەیتەوە؟ پێ نەکەنیمە. تاوانەکەشت کردو دەنگ بەسەر منا بەرزەکەیتەوە؟ بیرکەرەوە دەی مەگری مەگری هیچ کار لە من ناکا بیرکەرەوە. پێ نەکەنیمە بە قورعان. سعید سعید ئەو گاڵتاکەی سعید ئەو گاڵتاکەی سعید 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 ئەو گاڵتاکەی هەستە هەستە مەمرە سعید هەستە مەمرە سعید هەستە مەمرە بەخوا جەڵدە لێمەیان نەزانم بەچی پێکەنیویت سعید سعید کورە سعید گاڵتاکەی ئەلو ئەمبوڵانسە هەر ئێستا ئەمبوڵانسێکمانەوێ بۆ گەڕەکی شار ڕەقەم هەشت زۆر سوپاس سعید سعید دەست. ئای ئێستەش نەمزانی بۆ پێکەنی. هەر داخێکی لەو دڵەما ئەم هەموو وەعدە و پێیا بووم ئەتوت سەیارەت بۆ گۆڕم ئەتوت ماڵێ بۆ تازەکەمەوە ئەی بە قوربانت بم بۆ ڕۆشتی ئەتوت براکە دەنێرم بۆ خاریج. ئەرێ خوشکم ئەوە من چەند ڕۆژە دەتبینم لەسەر ئەو قەبرەی دەگری ئەوە کێیە مردیەوە؟ وەڵا خاڵە گیان ئەوە مێردمە. ها مێردتە؟ بەڵێ. مە قورئان زەحمەتە پیاو مێردی بمری. بەس دەزانی چیە دەزانی ئەوە لۆ مردیە؟ وەڵا خاڵە گیان نازانم لە کتوپڕێکا مرد. ئەخر دەزانی چیە خوشکم ئەمن گوێم لە تو ڕاگرتبوو زەینم لەکنە تو بوو. ئەتو هەندێک شتت دەژمارد یەک لەوان نازانم باسی سیارەت دەکرد وەنیە؟ ئەرە وەڵا خاڵە گیان وەعدی سەیارەی پێیا بووم. ئەوجا سەیارەکە یعنی ئەو شڕ و وڕانەیان ئاخر مۆدیل. کورە ئاخر مۆدیل ئاخر مۆدیل خاڵە گیان. یعنی حساب کە بایی دوو دەفتەری بی. ئەرە وەڵا. ئێ چیت کە وەعدی چیت کەی دابوو؟ وەعدی خانووی پێیا بووم. ڕاقیەکان. ئەرە وەڵا ڕاقیەکان. لە مەنتیقەکی ڕاقی. ئەرە وەڵا. تەسمیمی ڕاقی. بالضبط. ئەساسی ڕاقی. بالضبط. ئێ ئەوەی ئەتو باسی دەکەی بڕۆ لۆ 15 دەفتەری خوشکم. ئێ چیت کە برایەکەشت گۆتت چ؟ براکەشم وەعد بوو بینێرێتە خاریج. ها ئەوجا یعنی ئاخر خاریج دەولەتی زۆرە یعنی مەقسەدت لۆ یۆنان یان بڕەک سەرەوەتر نەمسا یان ئەڵمانیا یان ئەولایە فڕەنسا یان لە بۆ نەرویج سوید. بەتەما بوو بینێرێتە ئەڵمانیا. ئۆ ئەویش حیسابی دەفتەرەکی لۆ بکە. ئا یەک دەقە توخوا ئەو خانی ڕاقیەکە و ئەساسەکە و 15 دەفتەر لێرە سەیارە ئاخر مۆدیلەکەش دوو دەفتەر ئێ براشت لۆ خاریج دەفتەرەک ئەوە لەوێن دەرێ 17 18 دەفتەر وردە مەسروفیش تقریبا دوو دەفتەر ئێ خۆ باوەنتە ناگاتە وێن دەرێ دی مەتعەم و مامەتعەم وەنیە یەک دەقە و 20 دەفتەر خوشکم دەزانی مێردەکەت لە خەفەتی کێ مردیە؟ چی؟ لە داخی ئەو 20 دەفتەرەی. گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێ بکەنن پڕ لە ساتە. سلام عەلەیکم. عەلەیکە سەلام مامە گیان. چۆنی دایکی دایکم باشیش بۆ ئەحواڵە چۆنە مەحڕوم مناڵ باوکت وا مناڵەکانش کورد باشن ئەی توخوا مامە چۆنە ئەه باوکە ڕۆ لەو پیاوە باوەڕ هەبێ تۆ مناڵ بووی نازانی ئەو مامەو نییە لەگەڵی چووم بۆ ڕاو ئە ئەوە گوێشکەی شێریەگە نییە بە کلکی پشت یەشن قوڕ بەسەرم لە غیرەتی ئەو پیاوە ئەی خاڵە باوەڕە هەبێ لەو شەڕەیا بەیەکۆ بووین لەگەڵ خاڵتا کوڕی وا قارەمان نەبووە دەبابە هاو دەبابە ئەوە لوولەکەی لێکردەوە دانیش بە چەکش و بزمار شەش حەو کونی تێکرد وتم ئەوە چیەکەی کوڕە وتی ئەوە شمشاڵی پێ لێ دانیشتبوو شمشاڵی بۆ لێین هەزار ڕەحمە لەو قەبرەی. مامە گیان ئەمان ناسیت؟ نەوەڵا نەوەڵا بەڵام ئەزانی چۆنە حەتمەن تۆ خاڵێ هەیە مامێ هەیە ئەو شتانە هەر حەزم کرد هەواڵێکیان پرسم. وایە. ئەرێ چییە ئەوە ئەڵێی سەیر مەکەی تۆ ئاوا برژۆڵە بەرزەکەی تۆ چی ئەڵێی زەلامی وەکو منت نەبینیوە. وەڵایی مامە گیان تا ئێستا کەسم نەدیوە بەو سەر و ستایلە بێ. دایکی من ئەمە جلێکی کوردەواری ڕەسەنە. بەڵێ. ئەمە قەیمی هەروا بە گاڵتە لەبەریان نەکردووە. باوەڕە هەبێ لەبەر گەرمایە نیە گەرماو نابێ لە سەرمایە سەرماو نابێ ئەڵێ هینە air condition ە. ئەڵێی سپلێتە وانیە؟ بەڵێ ئەرێ وەڵڵاهی. مامە گیان فەرموو دانیشە بزانم چۆن خزمەتت بکەم. ئەی باڵێ ئاوا بێ ئەنجا با بێنەوە سەر مەوزوعی ئەو مامە عوسمانە و. کورە مامە گیان واز لە مامە عوسمانم بێنە تۆ بۆ لێرەیا دانیشتووی فەرموو وەرە لەویا دانیشە. ئەجا ئەویا و ئەیرە فەرقی چیە دایکی من ئاوا باشتر لێرەیە سەوتەکەم وەریەک لێرە. مامە گیان فەرموو وەرە یا ئەو مێزە شکێ فەرموو. باشە قوربانم جا با بینە سەر مەوزوعی ئەو مامە و کورە شتی وا هەر نەبوو نەبوو مستەحیلە. مامە گیان. ژیان. پێم بڵێ چۆن خزمەتت بکەم. وەڵڵاهی ئەگەر دژلەمەیەکم بۆ بانکی خۆشم شەکری گوڵۆم پێیە. مامە گیان واز لە شەکری گوڵۆ بێنە خۆ ئێرە چاخانە نییە. بەڵێ ئەوەی ڕاستی بێ. خزمەکارێکی جەنابتم هەیە خۆم خوێنەواریم نیە بە ناشکوری خوا ناڵێم وتی باوکە ئەو شوێنە ئاگاداریەکیان بڵاو کردۆتەوانێ کە گوایە سەیارە لە خەڵک وەرەگرن و بە پارە. وایە. بەڵێ. تۆ سەیارەو هەیە؟ ها سەیارە کوڕە بڵێ دەڕاسە کوڕە تراکتەر کوڕە کۆپتەریشم هەیە کۆپتەر کۆپتەر بەس ئەمەی نا بە ئاسمانا ئەخولێتەوانێ ئەوەی کە کۆنکریتی پێ دەن ئەڵێ پڕ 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 پڕ. مامە گیان. خۆ ئێمە عەرز ناکێنین ئەو شتانەمان ناوێ سەیارەمانەوێت کە پاک بێت بیەین بەکرێ تۆ سەیارەو هەیە؟ کورە ئەزانی مەسەلەن بۆ نمونە ئەها سەیری کە ئەگەر سەیارەیەکی بچکۆلە ئەها بچکۆلەکان ئە ئەمە چەنەکە؟ ئەو سەیارە بچکۆلەی تۆ ئەگەر پاک بێت. پاکە دوێنێشتم دوێنێ ناوسکیم دەرهێنابوو دوای هەڵیشم خست. مامە گیان من بۆ ئەو پاکیە ناڵێم مەبەستم ئەوەیە کە پاک بێت و عاتڵاتی نەبێت ئەوە 200 بۆ 250 هەزارەکە مانگانە. ئەها 200 بۆ 250 بەڵێ. ئەی باشە دایکی دایکم ئەگەر سەیارەکە تۆزێ لەو گەورەتر بوو ئەها بۆ نمونە مەسەلەن وەکو برا گەورەکەی ئەو من دوو قسەی خۆش نەکەین بەخوا وەزعەکە نارمە ئەو چەنەکە. مامە گیان یانی مۆدێلی بەرزتر بێ؟ مۆدیلی مەبەستت تەمەنیەتی؟ با وای دابنێین بەڵێ. بەڵێ بەڵێ ئەو چەنەکە؟ ئەو 300 بۆ 350 هەزارەکە. 350 هەزار؟ بەڵێ. ئەی ئەی بۆ نموونە ئەگەر ئەگەر پاسێ بێت پاس. ئەگەر پاسەکە و پاک بێت و هیچ عاتڵاتی نەبێت ئەوە 350 هەزار بۆ ئەکا بە لایەنی کەمەوە. ئەوە نا. ئەی چۆن؟ وەڵاهی ڕەحمەتان لێ بەڕاستی خزمەتەکەن ئێوە. ئەی دایکی دایکم بۆ نموونە ئەگەر شەمەنەفەرێکتان بۆ بێنم. شەمەنەفەر بە شەرتێ شەمەنەفەر بە پێشا بڕوا بە بەگیشا بە. مامە گیان کوا شەمەنەفەر لە کوردستانا هەیە؟ ئەی نەیان وت ئەیهێنین منیش دەڵێم ئەگەر هێنا ئەیەنم بۆ ئێوە. کورە مامە گیان ئەو مەوزوعە لەگەڵ باوکی من و لەگەڵ باوکی تۆ چۆن ڕۆشتن ئاواش ئەو مەوزوعە ڕۆشتن. باسی باوکم نەکەی باوکم پیاوێ بوو دائەنیش نیە بە چایەکی دیجلەمانێ 15 کڵۆی خوارد باسی باوکم نەکەی. باشە مامە گیان داوای لێبوردن ئەکەم کە باسی باوکم کرد بەس من مەبەستم هیچ نەبوو مەبەستم ئەوە بوو کە باوکم و باوکت چۆن ڕۆشتن مەوزوعی شەمەنەفەرەکەش ئاوا ڕۆشت. مەشکیلە نیە گرنگ ئەوەیە بیهێنن. ئێستا تۆ کام سەیارانە ئەی بەکرێ بە. باوکە باوکە هەستە هاو هەستە. هەڵ پاسەکە. هاو هەستە. بڕۆی. ئەرێ وەڵا هەستە با بڕۆین درەنگە باوکە. پاسەکەتان هێناوە بەکرێ بۆ من؟ پاسی چی؟ ئەی تۆ ساتێکە باسی سەیارە پاس ناکەی؟ کورە باوکی من ئەوە لەو سەرەوە لەیا دانیشتبووین پاسەکە بێ بڕۆینەوە بۆ ئاوایی خۆمان. وتم بۆ لەبەر ئەو گەرمەیا بۆسم بۆ لەگەڵ ئەو کچەیا دانەنیشم بۆ خۆمان چوار قسە بکەین بەیەکەوە قسەی خۆش بکەین. یەعنی تۆ سەیارەشت نییە؟ کورە نەوەڵا گوێ درێژیشم نییە. هەستە کوڕم هەستە. پاس. گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێ بکەنن پڕ لە ساتە هەموو هەفتە بابەتی جوان لە کەناڵی دیمەن تیڤی بۆ پیر و جوان گەرمە ساتە چیتر بەسەر هاتە تەنزاویە تراژیدیە کۆمیدیە. وەڵا کۆمیدیە. حاجی پێم بڵێ وەزعتان چۆنە؟ خۆی بلێ وەزعمان خراپە کوڕم. باشە لەبەر چی؟ ئەم سەردەمە قەباحەتە مرۆڤی ئێستا ناڕەحەتە قەناعەتیان هیچ نەماوە کەس ئاگای لە کەس نەماوە چاک و خراپ تێکەڵ بووە گشتی بۆ پارە تێکچووە گەرمە ساتە بەسەرهاتە کۆمیدیە. ئێ چیتر؟ لۆ خۆت تەمەشاکە.